ڕێسای 20 ڕێسای 20 بۆ ڕێسای هاوسەرگیری کە ڕێسایەکی زۆر گرنگە لە ڕێساکانی خۆشەویستی دەڵێت کەسێکی ڕووخۆش و گەشبین بە. دەتەوێت سەرکەوتوو بیت؟ هەمیشە ڕووخۆشی و هەمیشە گەشبینی هۆکارێکی سەرکەوتنە. کاتێک کە تۆ زەواجت کردووە هەر لە ناو حەفلەی زەواجەکەیا مڕ و مۆچت داوە بە یەکا و دەموچاوت داوە بە یەکا ئەمە چییە دایکی زاوا یان دایکی بووکێ قسەیەکی کردووە ئەمە چییە کێکێک زیاد هێنراوە یان براوە ئەمە چییە هەنێ کەس کە دەعوەت کراوە کە ئەبوو دەعوەت نەکرایە یان ئەبوو نەهاتایە تۆ دەموچاوت کردووە بە یەکا و شکڵت تێک داوە من دڵنیام تۆ سەرەتای ڕێساکانی خۆشەویستی تێک داوە لە یادت نەچێت ڕێسای زەواج ڕێزا ڕێسای هاوسەرگیری و دەبێ ڕێسای خۆشەویستی چیا بە جێبەجێکەی دەبێ ڕووخۆش و گەشبین بیت بەبێ ڕووخۆشی بەبێ گەشبینی ناتوانی سەرکەوتوو بی کەواتە خاڵی یەکەم ڕێسای یەکەم بۆ هاوسەرگیری دەبێت لە سەرەتاوە کەسێکی ڕووخۆش بی کەسێکی ڕووگرژ نەبیت کەسێک بی لەو جۆرەی کە هەمیشە گەشبینی هەمیشە ئاواتی خۆش هەمیشە بە ئاواتەبوونەوە بگۆزیتەوە. هەڵەیە تۆی پیاو لە هەفتەی یەکەم و بگرە لە مانگ یەکەم و بگرە لە ساڵی یەکەمیشا بە حسابی خۆت باگێچی پیا ژنەکەم تاقی کەمۆ بڵێ وەڵا خوای گەورە چواری داناوە و خوای گەورە بیکات ئیشەڵا هەنێ ئاڵتون نەم کردوە بۆ یەکەم و بەتەمام بۆ دووەم و سێم و چوارم بیکەم تۆی ڕێسای خۆشەویستی جێبەجێ ناکەی هەڵەی ئەگەر بە ناوی گاڵتە و سوعبەت و پێکەنینەوە تۆی ئافرەت بە پیاوەکەت بڵێی، بڵێی وەڵای جا چەند کەس هەبوو بە من بە هەزارەها هەبوو یان سەدان هەبوو زۆر مەمنوون بوو من شووی پێ بکەم شووم پێ نەکرد نازانم چۆن تۆم دەست کەوت و ئاوا بە ناوێک و بە نینێکەوە عەلاساس بە ڕوویەکەوە بە نەوعێکەوە پێی ئەڵێیت و سەر و دڵی پیاوەکەت دەگریت کەواتە تۆ هۆکارێک بووی بۆ ئەوەی ڕووخۆشی و گەشبینی لەو ماڵەیا کەم بێتەوە و یاخود نەمێنێ کەواتە ڕێسای 20 ڕووخۆش بە و گەشبین بە بۆ ئەوەی ڕێسای هاوسەرگیری کە لە یەکێکە لە ڕێساکانی خۆشەویستی لە ژیانی خۆتا جێبەجێی کەی.